هەڵمەتێکی بەرفراوانی وەکو بەرگری شارستانی پارێزگای هەولێر دەستمان پێکرد لەسەر ڕاستپاردەی بەڕێز زەنابی وەزیری ناوەخۆ بە فەرمانی بەڕێوەبەری بەرگری شارستانی هەولێر. وەک دەبینین ئێستا ئەمە هەڵمەتەکەمان ئەمڕۆ لە شاری هەولێر لە کاتژمێر 8 بەیانیەوە دەست پێکرد کە ئەم هەڵمەتە بەردەوامێت کۆی هەموو ئەو بانکانە دەگرێتەوە کە ڕۆژانە هاوڵاتیان بە ئیشی کارویان فەرمانگە حکومیەکان ئیشیان لێیە. ئەمڕۆ نزیکەی تا ئێستا بە چەندین تیم دابەش بووینە لە ناو شاری هەولێر و دەوروبەر 21 بانکمان دەرمان ڕێژ کردووە بە دەرمانی دژە ڤایرۆس. ئەم دەرمانە ئێستا هایپۆکلۆریت سۆدیۆم زیاتر لە 5 ڕۆژ تا 6 ڕۆژ کاریگەری تەواوی دەبێت. دەمێنێتەوە و پاکژە ئەو شوێنە بۆ کارمەندەکانیان.